في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. باشە ئەمە گەیشتینە نمونەکان بەس شەرحەکەم چونکە لە کننگۆ نییە تەلخیز ئەوە دوای لە تەفسیلات زێتر دێتە پێشت لە بەهندێ وە کتێبە چ کورتە ئەگە وها بکەینەوەش دەرێ مانج 12 تەواوی دکتۆر محەممەد بەڕاستی مانج 12 تەواو نابی ئەوە 59 لاپەڕە ئێمە تازە لە حەفدەینە هەموو ئەو کەلیماتەی نووسمان دەبی پێویستی بە شەرحکردنی هەیە مختصرە بەڵام با ئەمە باسی ئەوی بکەن ينقسم التدليس إلى خمسة أقسام تدليس الإسناد تدلیس التسویە تدلیس القطع تدلیس العطف تدلیس شیوخی یەک لەوانە لۆت باس بکەم بە شەرحی بە کورتی یعنی داخل نە لۆ ئیمتیحانێ کەس هاتۆ سوێنێ بەس نوقاتەکان بزانی شەرح تەفسیل لە کتابی دی ئەوە بە کورتی باسەکەین چونکە تەدلیس بە عامەتەنمان باس کرد بەڵام زۆری هەیە یەک لەوان تەدلیسی ئیسنادە تدلیسی ئیسناد. تدلیس ئیسناد مەسەلەن ئەرێت عن عن فلان قال فلان ئەو قالە و عەنەی برێ بە سەنەد ئەتووە تێدەگەی معنای وێ لێی جێ لێ بووە بەڵام بە حەدەثەنای نانی بە سەمعت و هەتا شتەکەی نەبیتە خیانەت و درۆ ئەو شەیخەی کە دینی بە عەن و قالە وە تێ ئەگەی ئەتوو وە تێئەگەی گوێی لێ بووە ڕاستە لە یەک سەردەمی بووینە بەس گوێی لەوی نەبووە ئەوە تدلیس اسنادە با لۆت برێمەوە هو أن يروي المحدث عمن لقيه ما لم يسمع منه معنای محدث یەکەکی دیتیە و لە سەردەمی خۆیە بەڵام گوێی لێ نەبووە بە عەن و قالەی دەینی ئەو کەسەی گوێی لێ ئەبی ڕاوی بەرامبەر وە تێ ئەگا گوێی لێ بوە ئەوە تەدلیسی ئیسنادە واتە ئەو شەخسەی دەینی بە عەن و قالە لە یەک سەردەمی بوینە شەخسەکەی مقابل وە دەزانی کە لە یەک سەردەمی بوە گوێی لێ بوە بەڵام چونکە ئەو خیانەت ناکە بە عەن و قالە دینی لۆی تەئکید نەکردیەوە بە حدثنا و سمعت و انبانا ئەوەی نەگۆتیە دەنا نەیگۆتیە تا نەبیتە درۆ ئیشەکە دەنا نەیگۆتیە بەڵام عن و قال بۆنی وەی لێ دەکرێت کە گوێی لێ بووە تەئکیدیش نیە بەڵام گوێشی لێ نەبووە ئەوە تدلیس ئیسناد یعنی لە سەنەدەکەی شتەکت لێ بزرەکە ئەجا دوای دەخوێنین لۆوەیان کردیا هەموو شتە خۆ بە عەمدەن نەبووە دوای باسەکەین دێتە سەرێن غەڕەز چیە لە ئەو تەدلیسە کرایە لە عیللا سەنەدی حەج ئەوە یەک لە تەدلیسی ئیسنادە بە کورتی تەدلیسی تەسویە تەدلیسی تەسویە بە کورتی شەیخی یەکەم ثقەیە لە بەینی ئەو شەیخی یەکەم دووەم دێ ضعیفە ئی سێیەمین ثقەیە چ ئەکا شەیخی ناوەندێ لا ئەبا تەسویەی کرد یانی یەکسانی کرد مەعنای وێیە ئەتووە تێئەگەی ئەو شەخسە لە ثیقەی جێلێ بووە ئەو ثیقەش لە ثیقەی جێلێ بووە نازانی لەو بەینەی لە بەینی ئەو دوو شەیخانە زەعیفەک هەیە ئەوەی حەزفەکە ئەتوش نازانی ئەوە پێی دەرێن تەدلیس تەسویە یانی شتەکەی یەکسان کردی و تەسویەی کرد و کۆرەی سافی کرد و زەعیفەکەی لێ لابرد. ڕاویەک مامۆستای یەکەمی سیقەیە، مامۆستای دووەم کە کەتیتە ناوەندێ زەعیفە، ئەوە ئەرێمەوە، مامۆستای سێیەم سیقەیە، ئی ناوەندێ زەعیفەکەی دووەمەکەی حەزفەکە دەرێ عن ثقة عن ثقة. ئەتووە تێئەگەی ئەو سلسلە سەنەدە لە ثقە لۆ ثقەیە ضعیفیشی لێ حەزف کردی هەتا ئەتوو لێی وەگری ئەوە پێرێن تەدلیسی تەسویە. تەدلیسی قەتعمان هەیە تەدلیسی قەتع معنای وێیە أن يسقط الراوي اسم الشيخ الذي سمع الحديث منه مباشرة مقتصرا على ذكر أداة الرواية فيقول الراوي حدثنا أو سمعت ثم يسكت ثم يقول فلان وفلان موهما أنه سمعه منهما وليس كذلك. تەمەشای ئەو جارە قەتع چیان یانی شتەکەی قەتعەکە هەر ڕاست دەرێ حدثنی اخبرنی انبأنی بێدەنگە بی ناوی شەیخەکەی نارێ بەس ئەدات و ئامرازەکەی رێ کە ڕیوایەتە کە نەقلە کە لێی وەرگتیە و ئەخذە وازحە هەر ڕاست دەرێ حدثنی. سمعت انبانی ناوی شەیخشی نەگۆتیە ئەجا دوای دەرێ فلان و فلان چەی لێ قەتع کرد ناوی شەیخەکەی کە مباشرەتەن لەوی گوێ لێ بۆ لێی قەتع باشە کە قەتعەکە بە حدثنا و سمعتوش دەینی ئەتووە تێدەگەی گوێی لێ بووە وەهمەکە زەنە بەی ئەتوو کە گوێت لێ بووە کە لێی نەقلەکەی لەو ماوسە ئەسلی شوێ گوێی لێ نەبووە. ئەوە پێی دەرێن چێ؟ قەتع یەعنی حەزفی ناوێکە قەتعی ناوەکەیەکە بێدەنگە بی حدثنا سمعت یان حدثنی انبأنی انبأنی یعنی خەبەری دامێ هەموو ئەوە لەفزی تەسریحن لەفزی ئەوە یعنی گوێم لێ بووە ناوی شەیخەکەش نارێ چونکە گوێی لێ نەبووە ناوی نارێ بزانە بەڵام ئەتو لەو لەفزەی وە تێدەگەی کە لەو شەیخەی گوێ لێ بووە ئەجا دەرێ ناوی دووەم و سێمیەرێ وە تێ ئەگەی ئەتو لەو شەیخەی گوێ لێ بووە ناویشی نەگۆتیە نایوێ ئەمانە علمی درۆی بکا بەڵام ئەتو وە تێ ئەگەی گوێی لێ بووە ئەسلیش وێ وليس كذلك گوێی لێ نەبووە ئەوە مەد تدلیسی قطعە هەموو ئەو نەوعانە لە کە باسەکرێت تدلیس القطع ئەو جارە تدلیسی عەتفمان هەیە مثلا دەرێت چ حدثنا هو أن يروي المحدث عن شيخ من شيء ما سمع من شيخ اشترك فيه ويكون قد سمع من أحدهما دون الآخر فيصرح عن الأول ويعطف الثاني عليه فيوهم أنه حدث عنه بالسماع أيضا وإنما حدث بالسماع ونوى القطع فقال وفلان تماشاي دري حدثنا محمد بێدەنگە بی بە واوی عەتف دەینی دەرێ وفلان کاکە ئەرێ حدثنی فلان بڕێک بێ دەم بێ ئەجا وەرێ وفلان بە واوی عەتف دینی ئی لۆ ئی دووەمین ناری حدثنی ئەتو بەو واوەی عەتف وە تێدەگەی لە ئی دووەمیش جێی لێ بووە. بەس ئی دووەمین بێدەنگە بی. نیەتی وێیە بێدەنگە بی مەعنای وێیە لە ئی یەکەم جێ لێ بووە لە ئی دووەم نا. بەڵام بەو واوە عەتفەی ئەتوو وە تێ ئەگەی بەو واوە عەتفەی لە ئی دووەمیش جێ لێ بووە بەڵام جێ لێ نەبووە. مەعنای وێیە لە دوو شەیخانی وەرگت بی بە عەتف بینی برێ حدثنی فلان و فلان لە ڕیوایەتەکە ئێوها بینی بەڵام دەرێ حدثنی فلان و فلان. بەو واوەی دەینی ئەتو وە تێ ئەگەی لە هەردوو شەیخی جوێ لێ بوە بەڵام حەقیقەتەن وانیە لە شەیخی یەکەمی جوێ لە بوە دەرێ حدثنی بەڵام ئی دووەمین بەس بە واوی عەتف دەینی نارێ وحدثنی فلان لە ئی دووەمی جوێ لێ نەبوە وازحە ئەگە گۆتبای وحدثنی فلان دەبوە درۆ بەڵام ناوێ خیانەت بکا بە واو دینی بەڵام شەخسی مقابل ڕاوی کە نەقلەکە سام سامع جێ لێ بێ وازانی جێ لێ بێ ئەوە پێ دەرێن تدلیس العطف یعنی شتەکەی بە واوی عطف لە تو تێکدا و بزر کرد باشە ئەجا لێرە ئەوانە هەموو حکمیان هەیە باشە حکمیان هەیە مەسەلەن لێرە باسی کردێ دەرێ حکمی تدلیسی شیوخ مەکروهە بەڵام خەفیفترە لە ئەنواعی سابقە شیوخمان نەخویندە ئەو مایە شیوخ چیە؟ بە کورتی ئەوەیە شەیخەکە مەشهورە بە لەقەبەکی بە کونیەکی بە ناوەچکە هێرەدا کە مەشهور نییە ئەجا بزانی لۆم لۆ بە ناوەچکە هەرەدا لەوانەیە هەندە کەس لێی وەرنەگری ئەگە باسی ئەو شەیخەی بکە حەزیشی لێ عیلمەکەی بگەینی ئەو شەخەی لە ئەوان بزرە کا بە ناوەچی دێ. لە بە هەندێ عولەما دەرێن تەدلیسی شیوخ لە هەمان خەفیفترە، ئەخەفترە. مەکروهە باش نیە وە بکات چونکە شتەکە بزرە کا لە سامی بەڵام کابرا غەرەزەکی هەیە شەیخەکەی لە بە هەندێ بزر ناکات ضعیفە لە بە هەندێ بزرە کا لەوانی هەندە کەس پێیان خۆش نەبی لەو مامۆستای وەگرن. ئەیوێ ئەمانەی عیلمی بگەینی کە لەو مامۆستای وەرگردا عیلمەکەی نەشر کا بەڵام ئەو مامۆستای نەبیتە هۆکاری وەی عیلمەکە ڕاوەستی شەیخەکە مەشهورە بە ناوەکی ناوەکەی گۆڕی مەسەلەن ئەبو فرانە ئەیکاتە ئەبو فران خەڵک بە شیەکە چکەی تێگا یان خەرچی برێن هەولێریە ئەو ئەرێ شەقراوەی مەسەلەن باشە هەر مەبەستیشی ئەو شەیخەیە ناوەکەی ئەگۆڕی لە خەرچی هەتا عیلمەکەی کە لەو شەیخەی وەرگرتیە براو بیتەوە نەقل بکا چونکە هەندەک کەس لەو شەیخی حەزیان لێ نیە وەگرن نەک لە بەرەوەی ضعیفە و سیقە نیە ئەوە تەدلیسی شیوخە مانعی وەیە شەیخەکەی بزرەکا لە خەڵکی باشە نا ئەوارەی مەکروهە ئەخەفترە لە تەدلیسەکانی دی ئەو چارەی باسمان کرد لە هەمانیش ئەشەڕتر کە باسمان کرد تەدلیسی تەدلیسی ئەوەیە تەدلیسی تەسویە. یەعنی تەدلیسی تەزویە لە هەمان خراپترە لە هەمان خەفیفتر شیوخە ئەجا ئەوانی دیش باش نینە چونکە دەستە بابی ضعیف بابی ضعیف چونکە کابرای مقابل تەواو لێی وە دیار نەکە چیە بەڵام بە چ لەفزەکی دەینی عن و قال عن و قال مەعنای وێیە چاو پێکەوتن هەبووە لەوانەیە جێشی لێ ببی بەڵام عولەما لێی وەرناگرن هەتا تەئکید نەکا ئیستا دەخوینی تەسریح نەدا برێ سمعت دەبی یەک جار وەبرێت لەو شەیخی سمعت ئەگەنا لێی وەرناگرن چونکە عن و قال بۆنی وێ لێی وەرگیرایە یان نە بەڵام تەئکیدی نا دەبی لۆمان تەئکید کاتەوە یەک جار لەو شەیخەی وەرگت بی کە معاصرە و سەردەمە بەڵام چاوپێکەوتن نەبووە یان سەماع نەبووە باشە ئێستا باسەکەین ئەوە تا تەمەشای نمونەی کە ئەوەی باسەکە خەتیبی بەغدادی ئەو نمونەی گۆتمان یا حەنان و یەمەنان ئەوە باسی ئەو حەدیسەیە لە چکە لە جێدی ڕوایەتی کەم تەما دەرێ فلان و فی النار کابرایەک لە ئاگریە هاواری خوایە کارێ یا حەنان و یا مەنان ئەجا خوای رب العالمین ئەمر بە جبریلە کە ئەرێ هەرو بیبینەوە نایبینتەوە خواوارێ لە فلان جێیە بزانە ناو ئاگری لە جەهەنەمێ هاواری خوایەکە و عەبدەکم فلان بزانە هەڕوو هاواریم نەکارێ یا حەنان و یانە بزانە بە چ گوناحەک سەبەب کە تەک ئاگری مهم ئەو حەدیسە باسی ئەو معنای چونکە هەر ڕاست دەرێ فلان فی النار ینادی یا حنان یا منان لەوێ لە حەدیث و ڕیوایەت کە بە تەفسیرە بەڵام ئەو لەفزەی کە لە ئەبی ذەڕە ئەبو عوانە ئەرێ گۆتمە ئەعمەشی لە ئیبراهیم جێ لێ نەبووە حەکیمی بن جوبەیری لێ حەزف بووە ئەوە حەزفی خەفی پێرەن کە تەدلیسە لێمان دیار نییە باشە ئەوە مثاله مثلا ئەوە میثالی شێهانە کە باسمان کرد ئی شیوخیە وابزانم والله اعلم نا مثاله چونکە لێرە بە تەفسیلە لەوێ بە مختصریم هینایە نا ڕاوەستێ ئەو مثالی تدلیسی قطعە تدلیسی قطعە مەعنای وێ چی گۆتیە؟ عن الأعمش عن إبراهيم التيمي عن أبيه عن أبي ذر تدليس القطع هو ما يروي أن يروي اسم الشيخ الذي سمعه مباشرة فاقتصر على ذكر ذات مثال ما ذكر ابن سعد في کا لێرەش ئەو نمونەی نهینایە من ئەو نمونەم لە چێن دەرهینایە حەزم لێ بزانم ئێ ها؟ ڕاوت ناوڵە تەدریسی تەدریسی ئیسنادە دەبی کە ڕاوەستی تەدریسی ئیسنادە بەرێ تەدریسی ئیسنادە ئەها تەدریسی ئیسناد تەدریسی ئیسناد چ بوو؟ کەئەنەهو شەیخەکەی دیتێ بەڵام جێی لێ نەبووە بە عەن و قالە دینی کەئەنەهو جێی لەوی بووە بۆ تێ ئەگا خەرچی مقابل ئەوە تەدلیسە یانی یەکەک لە سەنەدی حەزف کردێ لە شەیخەکان بەڵام هەر ڕاست لە شەیخی دووەم دەرێ عەن و قالە ئەتووە تێ ئەگەی جێ لێ بە ئەسلیش وێ جێ لێ نەبا نموونەی چیە یا حەنان و یا مەنان چونکە نموونەمان لۆ هەمان نەینایە من لۆ تەدلیس ئیسناد و شیوخ لۆ لۆ ئەو دووەم هینایە چونکە هەر وە کتابەکانی عیلمی حەدیس خاصەن موختصر ئەو دوو نەوعەی زێتر باس دەکەن تەدلیسی ئیسناد و شیوخ ئەو عەتف و قەتع و ئەوی دی چییە تەسویە و عەتف و قەتع ئەوە کم باس ئەکرێ مەعنای وێ چیان زێتر باوە ئیسناد و شیوخەکە یان مامۆستایەکەی حەزفەکە بە شتەکی ناویە گۆڕی مەشهور نیە ئەوە شەیخ ئەوە تەزی شێخ تەزلیسی ئیسنادیش چونکە خراپتری باس کردێ لەگەر ئەخەفتر ئەوانەی ناوەندێ دەکانە مام ناوەنجی بە هەندێ ئەو دووە زێتر باس کرا مش لە باندێ و دوم لە اختصارینا ئەگەنا لەو کتابانەی بە تەفسیل هەر پێنج نەوعی دێ کەواتە تەدلیسی ئیسنادیش لە سەنەد یەکی حەزفەکە زاهیر نیە خەفیە ئەتووە تێئەگەی لە شەیخی دووەمی جێ لێ بووە چونکە عەن و قالێ دەینی بەس حەقیقەتەن لەوی جێ لێ نەبووە لە یەکەچکە جێ لێ بووە بەواسطەی کە حەکیمی بنی جوبەیرە ئۆتە حەکیمی بنی جوبەیری جێ لێ بووە کە سوئالی لە ئەعمەشی کرد ئەبو عانە ئەوە ئی تەدلیسی شیوخ یەعنی عەفوەن تەدلیسی ئیسناد تەدلیسی شیوخ کە گۆتمان حوکمەکەی ئەخەفترە ئیسناد ئەشەڕە کە گۆتیشمان لێرە عولەما دەفەرموون کا تەدریسی ئەوە باسی تەسویەی دەکات تەسویە چونکە ئەویش شەڕی ئەقسامی تەدلیسە لە هەمان خەراترە چونکە دوو شەیخی دەینی ثیقە ثیقەیە ئی ناوەندێ حەسفەکە ئی ناوەندی حەسفەکە لەباندی عولەما فەرمون حکومەکەی ئەوەیە. غەڕەڕەکی شەدیدی تێدایە، مەعنەوی مەجهولە، زۆر بزرە، کابرای سامیعیش گوێی لێ نابێ و ڕەوان نیە. ئەجا لێرە ئەوە حوکمی تەدلیسی تەسویە هینایە، بەڵام لێرە حوکمی تەدلیسی ئیسنادی برێین، چونکە ئەمە نمونەکەمان ئی ئیسنادە. لێرە لێرە بوویتە ئیختیلاف. دەرێ یان سەماع ئیسباتی سەماعەکە یان بیتیتی سەماعی نەکردە یان لە یەک سەردەمی بووە بەڵام یەکدیان نەدیتە ئەجا هەمووی باش دەکەن دەرێ یان معاصر ئیسپات ناکە ئیسپات ناکە لە یەک سەردەمی بووینە با کەواتە من بابی ئەو لای کە ئیسپات نەکا لە یەک سەردەمی بووینە چاوپێکەوتنیش نەبووە و یەکدیشیان نەدیت یعنی چاوپێکەوتن گوێشی لێ نەبووە ئەجا دەرێ ئەگەر ئەگەر ئی یەکەمین ڕیوای ئەوە لە تەدلیسی ئیسناد زۆر تەفسیلی داتی حوکمەکەی ئەرێ ئەگەر ڕیوایەتی کرد لەو کەسەی کە گوێی لێ نەبووە ها کای برین ئیسپاتی نەکرد سەماعی کردی لێی لێ کەچی ڕیوایەت کرد و ئیسپاتیش نەبووە سەماع کرد تەئکیدیشی نەکردەوە دەرێ ئەوە ئیتفاقەن تەدلیسە ئی دووەمین بە سیغەتەکی برێ وەهم ببا دەکەن عولەمای جمهور تەدلیسە کە چیە وەتێ بگا ئیسپاتەکە یەکدیان دیتێ بەڵام ئیسپاتی نەکردێ گوێی لێ بووە بە عەن و قالێ دێنێ ئەرێ عولەما فەرم لەکن عولەمای جمهور ئەوەش تەدلیسە یعنی باش نییە ئەو شتێ بکە ئەوە چونکە دوسێ جۆری دەینی حکومەکەی بە تەفسیل ناداتێ میثالەکەشمان گۆت ئەوەیە کە ئەبی عوانەیە دەرێ فلان فی النار ینادی یا حنان و یا منان. تدلیسی شیوخیش لۆ مەکڕوهە لأنه أخف من الأنواع السابقة لأن المدلس أو تدليسك بە اسم فاعل لم يسقط أحدا وإنما الكراهة لۆ ئەخەفترە کەسی ساقت نەکردیا بەڵام شەیخەکەی بزرەکا لە ڕاوی و ئەوانەی جێیان لێ دەبی لۆ بسبب تضييع المروي عنه وتوعير طرق معرفة على السامع کاکە تو ڕێیەکەی لێ زەحمەتەکەی کە کابرا نەیزانی ئەو شەیخە چێیە و شەیخەکەی زانی ناوی ئەحمەدە بەڵام ناوی لێ گۆڕێ مەشهور نیە بە ئەحمەدە چکە تێئەگا کابرا ئیشەکەی لێوە زەحمەتە بی سبەینێ تەحقیقی ئەو شەیخەی بکا بزانی ثیقەیە یان ثیقە نیە لەبە هەندێ ئەتوو ئەوەی ڕیوایەتت لێ کردیە زایعت کرد خەرک نازانی چێیە نایناسی چونکە بە ناوەکت هەردایە مەشهور نیە ناو خەرکی بە خەرکە چیتکە تێئەگا لەبە هەندێ عولەما دەرێن ئەخەفترە. شەیخەکەی ساقیت نەکردیە حەزف نەکردیە بەڵام بە ناوەکی گۆڕێ خەرک نازانی فران کەسە ئەجا علەما ئەفەرموون ئێستا ئەوەی خەتیبی بەغدادیش باسەکەین ئەمما ئیدا کانە ئیمتیحانان لۆ ئیمتیحان بی بزانێ ئەوەی دەناسنەوە لۆ طلابان بی یان تفنن کا لە عیبارەت عیبارەتی بگۆڕی بحیث لا يخفى على أهل الفن فهو جائز. أهل فن يعني أهل فن صناعة حديث علمها. دەرێ وهذا ما يستعمله الخطيب البغدادي في مصنفاته. دەرێ زۆر جار خەتیبی بەغدادی شەیخەکەی دوو ناوی هەیە جارێک دەرێ ئەبوو فران جارێکە ئەوە ئەوە دەرێ تەفەنونە لە کن علەمای حەدیث ئەوانەی زۆر شارەزا بن لێیان تێکناچی لێیان بزر ناوی دەرێ ئەوە هیچ هیچ مەکروه نیە و هیچ ئەوە نیە چونکە ئەوە خەتیبی بەغدادی و عالمە گەورەوەی کردیە و هەر مەعنای تەفەنون لە عیبارەت کو دەرێی تەنەوع عیبارەتەش جارش بەو نەوعێرێ جارێ ئێستا نمونەکی دین تۆ باسەکەین. پێش بێینە سەر ئەو مەوزوعەی لێرە ئێستا خەتیبی بەغدادی نمونەکت لۆ دینم لێرە باسەکە لە ئاخری کە ترى تنبيه يلحق بتدليس الشيوخ تدليس البلدان كأن يقول المصري حدثني فلان بالأندلس. کابرا خەرکی مصرە دەرێ یەکەک لۆمنی جێراوە لە ئەندەلوس ئەوەش تەدلیسی بولدانە. دەرێ ئەوی ئیلتیحاقەکا بە شیوخ باسی شەیخە چی بکا ئی مەنتیقەی خۆی نیە سەفەریشی نەکردیە ئەوە بەخۆی مصریە دەرێ حدثنی بالاندلس ئەوە لە خەرشی تێکەچی ئایا گوێی لێ بووە گوێی لێ نیە ئەوە پێرێن تەدلیسی بولدان واتە مەنتیقەکەی لە خەڵکی بزر کرد ئی مصرە دەرێ ئەندەلوس وأراد موضعا بالقرافة قرافة وابزانم ئەویش مەنتیقە کە غەیری ئەندەلوسە، ئەو یەقولە بزقاق حلب یان لە کۆرانەکانی حەلەب وأراد موضعا بالقاهرە وهکذا دەرێ ئەوەش تەدلیسی بولدانە ئیلتیحاقەکە بە تەدلیسی خۆی مەعنای وێ لەو شەیخانەی لەو مەنتیقەی جێ لێ بووە هەر یەدا بە مەنتیقەکی دی بەڵام ئەوەی باسمان کرد ئی لە مصنفاتی ئەوەی هەیە چی پێ دەرێن خەتیبی بەغدادی نازام نابینمەوە کە نمونە چی دەینی خەتیبی بەغدادی لە چێن دەرا؟ کە لە سەرەوەی تەفەنون بکەی دروستە بەو نەوعەی. لە حکم تدریس الشيوخ لە حکمی تدریس شیوخ نە ئاخر لەوێ ئەمەوێ ببینەوە نازانم لەوێ نایەتەوە بەرچاوم خویندتمەوە بزانم چێ دەرێ یانی مطالعەم لێ کرد بەس نایەتە پێش چاو. 97 ها ئەوتە لەسەرەوە مثال لە تدریس شیوخ دەست خۆش. ما رواه الخطيب البغدادي عن شيخه الحسن ها مامۆستای حەسەنی کوڕی محەممەدی خەلال بووە. قول سعيد بن المسيب إن كنت لأرحل الأيام والليالي في طلب الحديث يعني ئەمن چمە کرد ڕحلەمە کرد کۆچمە کرد شەو ڕۆژان لۆ تەڵەبی حەدیث دەرێ وسمى الخطيب يعني خەتیبی بەغدادی قسەکی نەقلەکا لە سەعیدی کوڕی موسەیەب بە واستەی مامۆستای خۆی کە حەسەنی کوڕی محەممەدی خەلالە ئەجا ئەو جارە سمى الخطيب ئەو جارە ناوی دەبا خەتیب شیخ الحسن بن أبي طالب ومرة قال أخبرنا أبو محمد الخلال. یەعنی بەخۆی ناوی حەسەنی کوڕی محەمەدی خەلالە، جارەش دەرێ ئەبو محەمەدی خەلال. هەردووک یەکن. ئەوەی شارەزابی دەزانی ئەوە هەر عەینی شەیخە. بەس کابرای موقابل وە دەزانی شەیخەکەی لێ تێکچووە و ئەوە دەرێ تەفەنونە لە عیباڕەت هیچ تەعەمودی تێدا نییە هیچ شتەکە یەعنی خیلاف نییە. عولەما ئەرێن دروستە خەتیبی بەغدادیش لە عیباڕەت و لە ئەوەی جارەک هەر جارە ناوی مامۆستایەکەی بەشتە چێرێ بە ناوە چێرێ هەردوو ناویشی هەبووە وازحە ئەوە کە نەقلی قسە چەکا لە سعیدی کوڕی مسەیب کە لێرەش باسی لە حکمی تەدریس شێخ دەرێ تەفەنون بی لۆ ئیمتحان بی جودا یعنی دروستە و مەکروهیش نییە وهذا ما يستعمل الخطيب بغدادي في مصنفاته. ئێستا دوو سێ نوقتە هەیە ئەوە زۆر مهمە چونکە ئێستا دەرێن ئەنگۆ هەموو باسی تەدلیسمان کرد لۆیان کردیا ئەو سوئالە دروستە بی لە مێشتیما ئێستا ئەو نوقاتانە جوابی ئەو سوئالانە کرێتەوە کە هەمومان ئەو سوئالەمان لە ناو مێشتی لە کنلا دروستە بی دەرێ الأغراض الحاملة على التدلیس ئەو غەڕەزانە چییە وەی لێکدیا ئەو شەیخە تەدلیسی بکا؟ گۆتمان ئەوەی بشاریتەوە ئەجا عەیبەکەی بشاریتەوە وەبی حەقەتەن یان نا؟ وتی مەسەلەن شەیخەکە عەیب نییە زەعیف نییە دەیشاریتەوە بزانین لۆوەیان کردی هەموو ئەو جۆرانەی باسمان کرد کەثیرە منها دەرێ زۆر غەڕەزێ بەڵام پێنجیان باسەکەین لەوانەی ضعف الشيخ المدلس ئەوەی یەکەمی شت کەوە خراپە لە بە هەندێ شەیخەکەی یعنی تەدلیسەکە لەوەی نەقل ناکە چووکە زەعیفە ئەو شەیخەی زەعیفە کە ئەو حەدیسەی لێ ڕوایەتەکە ئەگە ناوی برێ بە جوانی برێ لۆ ڕاویەکان لۆ ئەو سامیعانە لێی وەرناگرن ڕەتەکرێتەوە قسەی ئەویش دەیوێ و حەدیسەی نەقل کا و بجن ئێ ئێوە دەبیتەوە باش نییە دیەوە نەهیان لێ کردە عولەما ئەوی وە بکە ئێستا باش شتەکە ئەوی وەی کردە دەبی لە جێژکە بە تەسریحە تا بزانینەوە چێە زەعیفیان زەعیف گەونە لە لێ قوبنا ئێستا هەموو اختلافاتەکان باسەکەین بە کورتی یعنی هەموان ڕوون کردی تۆ چکە بەشەر بێ غەڵت نابی هەیە بە عەمدەن وەی کردە هەیە عەمدەن نەبووە هەموو باس مهم یەک لەو غەڕەزانەی تەدلیس کرایە کە زۆر خراپە باش نیە عولەما نەهیان لێ کردێ و یەعنی قسەشی لێ وەرناگرن ئەگەر لە جێیەکی کە بە ناوی ئەو شەخسەی نەرێ هەتا بزانین سیقەیە یان نا یەک لەوانە شەیخ مامۆستایەکەی زەعیف بووە سیقە نیە بزریەکە هەتا خەرک ئەو حەدیسەی لێ وەگرن باشە دووەمین صغر الشیخ بحیث یأنف الراوی عنه فیدلسه صغر ئەو جارە مامۆستایەکەی لە عومر لەوی گچکەتر بووە بەڵام عالم بووە پێی خۆش نییە برێنەوە لەوی گچکەترە و شتی لێ نەقل کردیا بەشەرە تەبعی خۆ مەعسوم نینە دەرێ لۆی بە دەبیتە هەنجەت یعنی فی یعنی لێی دەبیتە هەنجەت کە تەدلیس بکا لەو شەیخی بە ئاسانی لێی تەدلیس بکا لۆ چونکە لەوی گچکەترە کەس تێناگا ئەو شەیخە لەوی گچکەترە و لێی دەبیتە هەنجەت کە ئەو شەیخەی بزر کا و لە خەرچی سەری لێ تێکدا. ئەوە یەک لە غەرەزەکانە کە تەدلیس ئەکرێ. ئەو جارە ئیهام علو الاسناد. ئێستا ئەتوو لە کن عولەمای حەدیس کە حەدیسە چی نەقل ئەکەن ئەوانەی بە سەند گوێیان لێ بوو ئەمە نا بە ئیجازە لە مامۆستای تا دەگەڕێن تۆ پێغەمبەری سا چەند چەند عەدەدەکەی کەمتر بی ئەوە لە کن عولەمای مەرغوبترە. یانی چەند بە ژمارەی کەم بگەیەوە پێغەمبەری صلی ئەوە پێ دەڵێن صلی اللە علیه وسلم علو الاسناد چەند زۆرتر بن ئەوە نازل الاسنادی پێ دەرێن واضحە ئەجا لێرە ئەو شەیخەی بزر کردی هەتا عەدەدەکەی کەم بیتەوە برێن ئەها ئیسنادەکی ئەوەی هەیە. لەبەرئەوەی نیە سیقە نیە زەعیفە. شەیخەی حەزف کردی هەتا عەدەدەکەیان کم بیتۆ برێن وەهم بکا لە کن خەرچی لێی قبور بکەن برن یانی ڕەغبەتی زێتر بی برێنەوە علوی ئیسنادی هەیە یانی بە ژمارەکی کەم ئەوە دەگەڕێتەوە پێغەمبەری صلی اللە علیە وسلم چونکە چەند کەمتر بی مشکلە کەمترە ونیە یانی ئەتو چەند کەمتر بی ئەو مشکلەت کم دەبیتۆ سیقەیە سیقە نیە ئەرێ زەبتی باشە زەعیف بوو ونیە لەکن علەمای حەدیث چەند کەمتر بی مشکلە کەمترە لە شەخسی لۆ شەخسی ونیە ئەجا لە بە هەندێ ئەو شەخسەی تەدلیسەکە یانی بزرەکە لە خەرچی حەزفەکە لەبەرەوەی هەتا عەدەدەکەی کم بیتەوە ڕەغبەتی سەنەدەکەیش لە کن علەمای حەدیث زێترە بی ئیهام یانی وەهم بکرێ علوی ئیسنادە بە عەدەدەکی کەم دەگەڕێتەوە ئەسڵی سەنەد کثرة الرواية عنه ئەوانە مشکلە نیە هەندی لێ ڕیوایەتەکە پێی خۆش نیە هەموو دەمێ برێ عن فلان لۆ اختصار ئەوانە مشکلە نینە علەماش دەزانن وشی لێ تحقیق کەن. یەعنی هەموو تەدلیسەک خەراپ نیە ها کرایە تەماشای لێرە لە بەهەندی هەندی لێ ڕیوایەتەکە جاروێ ناوی مامۆستای خۆی نارێ لەکن عولەماش مەشهورە کە ئەوە بەدائیم ملازەمەی ئەو مامۆستای کردە کە ڕیوایەتەکە ئەزاننەوە لە ڕیوایەت لە مامۆستای بەچ بە ڕیوایەتی دی ئەزان زۆر لەو مامۆستای ڕیوایەتەکە كثرة الرواية عنه یانی هەندەکیان باش هەندەکیان خراپە هەندەکیان نێزیکی درۆیە ونیە وچ باسمان کرد الخوف من عدم اخذ الحديث مع الاحتياج ها ئەوە بوو هەندێک جار هە کابرا لەو گۆڕەی منافەسە و حەسادەتە چی هەیە لەگە ئەو مامۆستایەی دەرێ هەر حەدیسە چی لە فرانی نەقل کەی ئەمن لێت وەرناگرم بەشەرەوەیە جاروێ نیات تێکەچی ونیە لە هەموو سەردەمە چی هەبووە خۆ هەموو پەنجەی دەست وچ یەک دینینە ونیە؟ لە بە هەندێ ئەو مامۆستای بزرەکە لە بەرەوەی نییە زەعیفە لە بە هەندێ بزرەکە هەتا خەرک لێی وەگری چونکە ئەو حەدیسی حەزی لێ براو بیتەوە پێویستە خەڵک پێویستە بزانێ ئەو عیلمەی نەشر کار باش ئاخیری التفنن فی العبارە وچی گۆتم خەتیب بەغدادی واکە جار وێ ناوی مامۆستایەکەی بە ناوەچکە دەرێ بەو ناوەشیە بووە ئەوەش دروستە وصلی الله علی نبینا محمد والسلام علیکم الله وبرکاته لە دەرسی بێ طبقاتەکان باس بکەین چێهان طبقە وەردەگیرێ چێهان وەرناگیرێ ئەویشیان ڕۆکردتۆ علەما. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا في ساحة للعلم كنا نلتقي والحب.